پرسیاری هاولاتی اشتری بەڕێز دەربارەی کچەکەی کە دەڵێت تەمەنی دو ساڵە لە دایک وچێشی دو کیلۆ بوو باڵای 39 سانتیم ئێستا 10 کیلۆ باڵای 81 سانتیم ئایامە سروشتیە خواردنی دەرەوە زۆر کەمە خوات و پشکنینم بۆ کردووە و پشکنینەکانی زۆر باش بووە ئەم هاوڵاتیە بەڕێزە وەکو لە پرسیارەکەیە دەرەکەوێت کچەکەی کە لە دایک بۆ کێشی دو کیلۆ بۆ ڕاستی ئەم کێشە پێدەچێ مناڵەکەی تۆزێک پێش کاتی خۆی لە دایک بوو بێت بەڵێ ئەو مناڵانی پێش کاتی خۆیان لە دایکە بن هەتا تەمەنی دو ساڵی ئەخایەنێ تا ئەو کاتێک کێش و باڵیان نەگاتەوە بە مناڵێکی تر کە لە کاتی خۆیان لە دایک بووە هەرچەندە بە پێی کێش و باڵاکەی وەکو باسمان کرد لە چاو ئەوەی کە مناڵەکەی لە کاتی لە دایک بوونا کێشی دو کیلۆ بووە هێشتا کێش و باڵای دوانەکەوتووە بەڵام پێویستە بەردەوام چاودێری کێش و باڵای مناڵەکەی بکات تا بۆی ئەکرێ خواردنی تەندروست بە مناڵەکەی خواردنی زۆر تەندروست زۆر گرنگە بۆ مناڵ هەروەها خەوتن و کاتی ئیسراحەت بۆ مناڵ زۆر گرنگە بۆ ئەوەی منداڵەکەی منداڵێکی ئاسایی و ئینشاءاڵڵا گەشە و هەموو شتێکی بە پێی ستاندارد بێت